سلاوتان لێ بێ ئازیزان هیوادارم ساغ و سەلامەت و هەروەها تەندروست باش بن ئینشاءاڵڵا لەگەڵ مامن بۆ تەواوکردنی ڕێگای سیێمی سۆلیوشنز ئۆف فێس ئۆردەر ئەن فێس دیگری دیفرینشیاڵ ئیکوەیشنز ئینشاءاڵڵا لەم وانەیە هەوڵ دەین ڕێگای سیێمی سۆلیوشنز ئۆف فێس ئۆردەر ئەن فێس دیگری دیفرینشیاڵ ئیکوەیشن وەربگرین واتە ڕێگای سیێمی حەلی ئەو هاوکێشە داتەشراویانەی کەوە ئۆردەری یەکە و هەروەها دیگریشی یەکە ڕێگای سێم بریتیە لە differential equations in which the coefficients are linear functions واتە ئەو هاوکێشانەی کەوە هاوڵەکانیان نەخشەی هێڵین بابزانین ئەم جۆرە هاوکێشانە چۆن حەلەکرێن لە ڕێگای سێم بە شێوە گشتیەکەی فێس ئۆردەر و فێس دیگری دەست پێکەین کە mxy dx یەکسانە بە nxy dy یەکسانە بە سفر لێرە ئێمە بۆ وتمان کۆفیشنتەکان واتە لێرە ئێمە بۆ وتمان هاوڵەکانمان لینیەر فانکشنە کامانە هاوڵن mxyەکە و nxyەکە واتە لە شێوە گشتیەکە هەردوو نەخشەکەمان کە mxy و nxyە هەردووکیان نەخشەی هێڵین mxyەکە و هەروەها nxyەکە نەخشەی هێڵین کە بە pxyە بۆیە لەم شێوە گشتیە mxy و nxy شێوەکانە گۆڕێ بۆ نەخشەی هێڵی واتە mxy ئەبێ بە a1x کۆی b1y کۆی c1 dx-ەکە دائەگرین کۆی nxyەکە چی لێدێ ئەبێ بە a2x کۆی b2y کۆی c2 ئەم شێوەیە شێوەی گشتی نەخشەی هێڵین واتە mxyەکە و هەروەها nxyەکە ئەبنە دوو نەخشەی هێڵی بۆیە لە بابەتەکە پێیان ئەڵێن coefficients are linear functions واتە هاوڵەکانمان نەخشەی هێڵین بابزانین ئەم جۆرە نەخشانە چۆن حەلەکرێن کە ڕێگای سێمە ئێستا ئەم هاوکێشەی کەوە هاوڵەکانی نەخشەی هێڵین ئەتوانین بگۆڕین بۆ نەخشەیەک کەوە هۆمۆجینیەس بێ و لە هۆمۆجینیەسەکەوە ئەبێ بە سێپرەبڵ واتە جیاکاری پاش سێپرەبڵ ئەتوانین تاوکارێکی بۆرگرین و هەروەها حەلەکەمان دەستکەوێ واتە تۆ لە ڕێگای سێمی ئەگەڕێیتەوە بۆ ڕێگای دووەم و هەروەها ئەگەڕێیتەوە بۆ ڕێگای یەکەم و حەلەکە ئەدۆزیتەوە لە ڕێگای سێم کەوا هاوڵەکانمان نەخشەی هێڵین دوو حاڵەتمان هەیە کاتێ هەردوو نەخشە هێڵێکە یەکتر ببڕن بە شێوەیەک حەلەکرێ و هەروەها ئەگەر کاتێک هەردووکیان هاوتەری بن بە شێوەیەکی تر حەلەکرێ سەرەتا بابین بزانین ئەم دوو نەخشە هێڵیە چۆن بزانین ئایا یەکترە بڕن یاخوو هاوتەری بن دێین هەردوو نەخشە هێڵێکە ئاهێنین ئەیان کەین بە سفر وەکو ڕوونە ئەما هێنین ئەیکەین بە سفر و هەروەها دووەم دانەشە هێنین ئەیکەین بە سفر ئێستا دێم ئێمۆنەکە ئەدۆزمەوە لەکوێی دۆزمەوە لە هاوکێشەی یەکەم کە بریتیە لە سالب هاوڵی ئێکسەکە لەسەر هاوڵی وایەکە واتە ئەیوەن لەسەر بیوەن ئەم تووەکە چۆن ئەدۆزمەوە لە هاوکێشەی دووەمەوە ئەیدۆزمەوە کە یەکسانە بە دیسان سالب هاوڵی ئێکسەکە لەسەر هاوڵی وایەکە کە ئەیتوو لەسەر بیتووە ئەگەر ئێموان لەگەڵ ئێمتوو یەکسان دەرنەچوون واتە هەردوو نەخشە هێڵێکەم یەکتریان بڕیوە واتە ئینتەرسێکتە واتە یەکتریان بڕیوە ئەتوانم ئەم ڕێگایە بەکاربێنم بزانم ئایا یەکتریان بڕیوە یاخوتەری بن یان ئەتوانم ئەمە بەکاربێنم ئەم هاوکێشەیە بەکاربێنم کە بریتیە لە ئەمە دوولافی دونێوان بکە لەم بەینە لێرەوە ئەیوان جارانی بیتوەکەم کەم بیوان جارانی ئەیتوەکەم ئەگەر سفر دەرچوو ئەوە تەری بن ئەگەر سفر دەرنەچوو ئەوە یەکتریان بڕیوە ئێستا لێرە ئەیوان بیتوو کەم ئەیتوو بیوان یەکسان نییە بە سفر واتە یەکتریان بڕیوە کاتی هەردوو نەخشە هێڵێکەم یەکتریان بڕی بێ ڕاستەوخۆ دێم ئەو خاڵی یەکتر بڕینە ئەدۆزمەوە ناوی ئەنەم hk واتە hk خاڵی یەکتر بڕینە باشە بابین ئینجا دێین هەندێ گۆڕانکاری ەکەین لە نەخشەکەیە ئێکسەکە یەکسانە بە ئێکس hی بۆ زیاد دەکەم ئەم hە و وایەکە چی بۆ زیاد دەکەم kk بۆ زیاد دەکەم ئەم kە دوای دێم هەردووکیان داتاشراوەکەم داتاشراوی ئێکسەکە چییە dx-ە ئەم بەرەو داتاشراوی ئێکس چییە دیسان dx-ە ئەم hش ژمارەیە سفرە ئەڕوا دێم هاوکێشەی دووەمش داتاشراوەکەم وایەکە بێ بە dy لەم بەریشەوە دیسان وایەکە بێ بە dy کە یەکەش سفرە وەکو ڕوونە hو کە یەکە خاڵێکمان بۆ دەرەچێ ژمارە داتاشراوی ژمارەش سفرە بۆیە dx یەکسانە بێ بە dx و هەروەها dy یەکسانە بێ بە dy دوای دێم چی یەکەم ئەم ئێکس و وایە لەگەڵ داتاشراوەکان داتاشراوەکان گۆڕانکاری بەسەر نایەوە خۆیان ئەمێننەوە دێم لە هاوکێشە سەرەکیەکە لە جێگای هەموو ئێکسێک ئێکس کۆی ئێس دانێم و لە جێگای هەموو وایەک وای کۆی کەی دەئەنێم وەکو ڕوونە ئەمە هاوکێشە سەرەکیەکەیە لە جێگای هەموو ئێکسێک
x کوی h من دانا ولی جگای همو وایک y کوی k من دانا پاش اویلی را دامنا دیم کورتی اکموا راستو خو ابی با هوموجینیس دیفرنشیال اکویشن ابی با هوموجینیس لا هوموجینیس دیم چی اکم گریمانه کم اکم علیم وایکم یکسانه با vx و دات اشراو کم که دی وای یکسانه با v dx کوی x dv دیم وایکو دی وایکا لا هوموجینیس اکا دا انم ابی با سپرابل کاتیبو با سپرابل راستو خو تاوکاری بو هر دولای هاو کشکا ورگرم و حلکم دسته کوه استاد این نمونه ورگرین لسر حالت یکم کاتی هر دو نقشه هیل کمان یکتر ببرن solve the differential equation y prime یکسانه با x کوی y کم یک لسر x کم y کوی 5 گر سرنج بدهی اما y prime یکسانه با dy لسر dx دیم دولافی دونیوان کم بمشوی لیده گر براوردی که لگل شوه گشتی که حالتی سیم اما نقشه چی هیلیه و هر وها امش نقشه چی هیلیه و حتا mxy اکا و nxy اکا بریتین لنخشه هیلی تیم بر رگای سیم حالی اکم که بریتی اله دو حالت حالت یکم اله که تی هر دوشان یکتر ببرن چون ازانم یکتر ابرن دیم امون و ام تو ادوزما امون اکسانه بچی بسالب ایوان لسر بیوان و حتا هاولی اکس اکا لسر هاولی وای اکا و حتا یک لسر یک یا ساقش سالبی تی ابی بسالب یک لسر یک یکسانه بسالب یک دیم ام تو ادوزما که اکسانه بسالب ای تو لسر بی تو سالب کمان هی اما لرش سالب یک لسر یک واتا ابي با سالب یک لسر یک یکسانه با یک واتا امون و ام تو کم یکسان نین واتا هر دو نقشه هلی کم یکتر ابرن اما اوتمن کاتی هر دو نقشه هلی کم یکتر ببرن راستو خو اروین خال یکتر برینکه ادوزینوا چون خال یکتر برینکه ادوزینوا دین هر دو نقشه هلی کا لجیر یک ده انین ایان کین بسفر حل یعنی کین اکس و یک کا ادوزینوا او اکس و یا بریتین لخال یکتر برینکا که اکسا که سالب دو درجه و یکش سه درجه اکسا که من ایچا و یکش من کیا دوی اوت من چیه کین؟ دین هندی گریمانه کین دین اکسا که ایچی بو زیاده کین وات اکس کوی ایچ ایچا که من سالب دو ابی با اکس کم دو هر دولا داتش راو کم لمبر دی اکسا لمبریش دی اکسا امیان صفره ابی با دی اکس یکسانه با دی اکس و هر وها بو و یکا دیم چی بو زیاده کم که یکا y کوی k که یک چند یک سی و تا y کوی c هر دو لاده تشرا و کم دی y یکسانه به دی y دوای اوی ام گریمانه نمان کرد و هر و حد تشرا و من بویان ورگرد دین لهاو کیش سره چه کمان چی ده انین لجیگای همو x یک x کم دو ده انین و لجیگای همو y یک y کو سی ده انین اگر اینو بو نخش سره چه که لجیگای x اکل یره x کم دو من دانه و لجیگای y اکا y کوی سی من دانه و هر و حال این اکس وای اکش لجیگای همو اکس اک اکس کم دو من دانه و همو وای اک وای کوی سی من دانه اما کورتا که نوا لیره سالب دو سالب یک مانه یکا تا سالب سی لگل ام موجب سی کورتا کریتا و تنها اکس کوی وای من امینه تا و جارانی دی اکس لیرش همان شد کورتیانه که تا و اکس کم وای تا امینه تا و جارانی دی وای یکسانه با صفر پاش اوی ووت من ام گریمانانا لهاو کشه سرکیه که ده انی کورتیانه که ایتوا راستو خو ابیتا هوموجینیس دیفرینشیال اکویشن له هوموجینیس چی یکین؟ گریمانه کمانه کین که وای اکسانه با وی اکس و هر وها دی وای اکسانه با وی دی اکس کوی اکس دی وی و اتا دیم لم هوموجینیس اکویشن ها لجیگای همو وای اک وی اکس یک ده انم ام وای و ام وای وی اکس ده انیم لجیگای و هر وها دی وای اکیشم ام ده انیم ام دی وای بمشی وی لیده کورتیانه کموا دی اکس کان لایک ده انیم لبروی هاوبش یعنی ورگرم و هر وها دی وی کانش لایک ده انیم لبروی هاوبش ورگرم بو هاوبش ورگرم لبر اوی بتوانم جام کموا اکس و داتا شراوکان لایک و وی و داتا شراوکان لایک چیتر لبر اوی ببی بس سپرابل و حالی کم لیر دی اکس ابی ام کوانی بروا که یک کوی وی توان دوا لیر دی وی ابی ام اکس توان دوا بروا و اتا دیم ام هاو کشه یا دابشی یک کوی وی توان دو جارانی اکس توان دو یکی بمشی وی لیده اکس کانو داتا شراوکانی للاکن وی کانو داتا شراوکانی للاک چی دره و تا بو بس سپرابل راستو خود دیم تاوکاری بو هاو کشکم وره گرم بمشی وی لیده تاوکاری دی اکس لسر اکس کم تاوکاری ام برگه یکسانه به تاوکاری صفر تاوکاری دی اکس لسر اکس لن اکس کم لبرگه دوام ده داتا شراوی جیره دو ویه لسر دو ویم نیه یک کم ویم هیا واتا نا تو هم لینی جیره ور بگرم دیم
برگای چی تر حل یکم او رگای چیه دیم آسانتر یکم و ام دو برگای سر و دابشی جره یکم و تا یک لسر یک کوی وی توان دو دی وی کوی لبر اوی لیره سالب من هی جارانی سالبه که یکی ابی بموجب وی لسر یک کوی وی توان دو دی وی جام کرده و تا سرم جا کرده و یک لسر یک کوی وی توان دو لگل وی لسر یک کوی وی توان دو اینجا دیم ایسا تاوکار یکم آسانه برگه یکم داگرم برگه دوام اما گربگر ریتوا یاسای تانن ورسا بلام لیره وی من هیا بیتا تانن ورسی وی کوی لیره تا تشروی جیره دو ویه لسر او ویم هیا کارتو دابشی دو یکم ابیتا یک لسر دو لن به های روتی جیره لیره به های روتش ورنگی آسایه چون که خوی موجبه وی اکا تواندو کراو موجبه کو یکش کراو واتا همو موجبه زور آسایه به های روت ورنگری لن براو سی من هیا پاش اوی تاو کاریت کرد دی چی اکی لجیگای همو وی اک وای لسر اکسک دانی و حول دی ام هاو کشیه به پی وای بنوسی که حلک مانه دین حالتی دوام کاتی هر دو نخشکم پارلل بن و تا هاو تریب بن چون هاو تریب بن وطمان هر دو نخشکا اهنین انکیم با صفر ام وان لهاو کشی یکم و ادوازینه و ام تو لهاو کشی دوام ادوازینه و یکسان داره چن کاتی یکسان در چون و تا پارللن هاو تریب بن یا خود من لرگام یا سایه و دیسان اطوانین بزانین آیا یک تره برن یخو هاو تری بن لیره و A1B2 کم B1A2 لیره یکسانه با صفر اگر یکسانه بو با صفر او یک تره برن لیره یکسانه با صفر بو چون که هاو تری بن پارللن دی نمونه لسر حالاتی دوم ورگرین solve the differential equation x کوی dy کوی سه dx کوی سه x کوی ششوی کوی حود dy یکسانه با صفر ام هاو کیشه یا گر براورد کهی لگل شیوگشتی که ریگای سیم هماشتن اما ام اکس وای که یا که نخشه چی و اما شیان ان اکس وای که یا که دیسان نخشه چی هیلیا سر تا دین بزانین آیا یکتر برن یا خو هاو تری بن لیره گر بیان دوزی توا هاو تری درچن و تا ام ون و ام تو یکسان درچن اطوانینم یا سایبو آسانی بکار بینین الان لیره یک جرانی شش ششکا کم دو جارانی سه شش ابی با شش کم شش یکسانه با صفر واتا هر دو نقشه هیله کم هاو تریب دین لیره رگه اکی جاواز من هیا دین ام اکس کوی دوایا گریمانه کین با وی الان لیت او ویه یکسانه با چی اکس کوی دیوای الیره اینجا دین دا تشراف بو هر دو لاوره گرین با پی اکس لیره ابی با دیوی لسر دی اکس اما یا یکسانه دا تشراف اکس چیه با پی اکس یکا کوی دوکه دا اگرین دا تشراوی وای به پی اکس چیه که دی وای لسر دی اکس لیره هولا دین ام هاو کشه به پی دی وای لسر دی اکس بنوسین یکم جا ام برگه یکه یکه فرایدین او برو ابیتا دی وی لسر دی اکس کم یک که امه دوی دا بشی دو یکه ابیتا یک لسر دو دی وی لسر دی اکس کم یک یکسانه به دی وای لسر دی اکس اما آماده من کرد استا لهنگاوکانی خواره و دای انین تعویز یکین لجیگای دی وای لسر دی اکس اکا اما دا انین اما چی که تگریمان بکن دین لجیگای ده آنین و اتا دین لحو کشه سرکیه کمان لجیگای اکس کوی دی وای وی ده آنین ابه با چی لیره؟ ابه تا وی کوی سی دی اکس کوی لیره گر ام سیه هاو بشور بگری ابه با سی جارانی کوانه اک اکس کوی دو وای و اتا که تا سی وی کوی حوت دی وای اکش ده آگرین اکسانه بسفر دیم ام هاو کشه با پی دی وای لسر دی اکس انوسم سرتا اما فراد ملا راست بیت سالب V کوی سی دوای دابشی دی اکس یکم دیتا جیرو دی اکس اکا دوای دابشی سی وی کوی حوت یکم دیتا جیرو استا ام هاو کشه ام دست کود دیم لجیگای دی وای لسر دی اکس اکا لیره اما دمان کرد اما دا اگرم یک لسر دو جارانی دی وی لسر دی اکس کم یک ام براو خوی دا اگرم هولا دم لم کرتر ازگارم بی هاو که شکم جارانی دو اکم لیره دو اکا اروا لیره دو اکا جارانی سر اکری ابیت سالب دو جارانی کوانکا دینم سالب دو جارانی کوانکا اکین ابی بس سالب دو وی کم شش لسر جیره خوی دینم سالب یکا فرادین لای راست ابیت موجب یک جیره ان یک اکین استا سی وی کم دو وی تنها یک وی مانمینه توا حوت کم شش یک مانمینه توا
لسر همان جيرا ديم چيه كم يستا هولا دم استا اما هاو كيشيه كتنها ببي اكس و فيا هولا دم اكس اكانو داتا شراوكاني للايك دانيم و هرو ها فيو داتا شراوكاني للايك يتر دانيم هاو كيشيه كجاراني دي اكس اكم دواي دابشي اما يكم بمشي ويلي دي واتا فيو داتا شراوكاني للايكا و هرو ها اكس و داتا شراوكاني للايك يترا راستو خو طاوكاري بوارقرم كاتي طاوكاري بوارقرم ام لايا با partial fraction حاليكم با دابش اما بودارا چه؟ ام باريشوا طاوكاري دي اكسا طاوكاري سي چيه سي فيا با بي فيا ما طاوكاري يكين كوي شواركة دا اقرين اما شبه با لني جيرا كا في كوي يكا ام باريش طاوكاري اكس كوي سيا باش اوي طاوكاري منور قرد هميشة دين چيه يكين او قريمانة كا كرد من اي قريني نوا او قريمانة چي بوكا كرد من لجي قاي اكس كوي دي واي في من دانا استا قرينه ولا جي جاي ام في او ام فيا اكس كوي دو واي دانين اما حاله كمان هول دين بي واي بي نوسين كحالي هاوكيشا داتا شراويكا كوادرا بيمان لبرسياركا لير ان شاء الله راستين والسلام عليكم ورحمه الله وبركاته.